سلاوتان لێبێت برادرێکی بەڕێز پرسیارێکی قۆڵ و گەورە و گرنگی لێکردووم داوای لێکردووم بە شێوەیەکی زانستی هەوڵ بدەم بە شێوەیەکی زانستی وەڵامی بدەمەوە پرسیارەکەی ئەوەیە ئایا دوای مردنمان ئەو وزە و بارستی ئێمەی لێ دروست بووە بێگومان ئێمەش وزە و بارستین لەنێو ئەم گەردوونە چی لێ دێت ئاگاییمان چی لێ دێت مموریەکانمان چی لێ دێت ئەو یادگاریانێ و ئەو زانیاریانی لەنێو مێشکمانن چی لێ دێت پرسیارەکەی گەورە و قۆڵە بەڕاستی من هەوڵ دەدەم بە چوارچێوەی زانست وەڵامی بدەمەوە ئەگەر چی زانست وەڵامی هەموو پرسیارێکی پێ نییە بەڕاستی بەڵام بەپێی ئەو زانیاری و زانستەی هەمانە هەوڵ دەدەم وەڵامی بدەمەوە بە کورتیش درێژەی نەدەمێ دوجار باسم کردووە لە بە نووسین و بە ڤیدیۆش بەڵام لێرە بە کورتی هەوڵ دەدەم وەڵامێش پێدەم بدەمەوە بێگومان ئێمە بڕێکی کەمی لەو وزە و بارستەی نێو گردوون یعنی هەسارەکەمان وەریگری هەسارەکەمان لە تەمێکی هایدرۆجینی دروست بووە هایدرۆجین و هەندێک توخمی قورسی تێدا بووە هەر کۆمەڵی خۆرەکەمان بەو شێوەیە دروست بووە ئێمەش بەشێکین لەو هەسارەیە یعنی ئێمە کە دروست بووین لەدایک بووین ئیتر وزەمان وەرگرتووە لە ڕێگەی خۆراک لە ڕێگەی ئاو هەوا خواردن یعنی ئەو توخم و وزە و بارستانەی نێو گردوون سەر هەسارەکەمان وەرگرتووە کە هی نێو گردوونە ئێمەش بەشێکین لە نێو گردوون ئێمە لێرە بووین ئێمە هەبووین لە دەستپێکی گردوونەوە کە گردوون دروست بووە تەخینەوە گەورەکە ڕوویداوە وزە و بارستە تیایدا بەرجەستە بووە ئێمەش لەوێ بووین بەڵام بە شێوە و دۆخی جیاواز جیاواز تاگەیشتوون بەو دۆخی ئێستا کە بەشێکی لەسەر ئەم هەسارەیە بەشێکی ئەو هەسارەین کە هیچ بەشێکە لەو گردوونە کەواتە ئەو وزەی و بارستەی ئێمەی لێ دروست بووە هەر هەبووە ئێمە لەو دۆخەی بووین بە بەشێک لە ژیان بڕێک لەو بارستە وزە گۆڕدراوە بە ئێمە کە ئێمەین لەو کاتەدا بەڵام ئێمە لەبەر ئەوەی بەشێکین لە ژیان و بەشە هەرە بە ئاگایەکەی ژیانین بە ئاگاین کار و کردار و زیندە چالاکی ئەنجام دەدەین ئەوەندەی هەین کەواتە ئێمە جیاوازین لەبەر ئەوەی بەشێکین لە ژیان ئێمە ئەوەندەی هەین هەمان ئەو بڕە و وزە بارستەین ئەو بڕە بەش و وزە بارستەین کە لەنێو گردووندا لەنێو لە ساسارەکەماندا هەیە بەڵام بەو شێوەیە هەین کە بەشێکە لە ژیان کە بەشێکە لە هەری لە یەکە لە ئێمە کەواتە ئێمە هەبووین لەوێ بووین ئێستش هەین بەڵام بەو دۆخی ئێستا هەین بەو دۆخە هەین کە لەو دۆخەدا بە ئاگاین ئەو ئاگایەش لەوەتەی لە منداڵیەوە لە ساوایە لەوەتەی هەین لە ڕێگەی مموریەکانمانەوە خودێکی دروست کردووە لە ناخماندا ئێمە هەست دەکەین جیاوازین هەست دەکەین یەکەیەکین جیاوازین لەو گردوونە بەڵام لەگەڵ ئەوەی بە ئاگاشین لەگەڵ ئەوەی زیندوشین ئێمە هەر بەشێکین لە گردوون بەشێکی دانەبراوین ئەوە هەستێکە هەستێکی نێوژیانە کە هەر یەکە ئێمە هەست بە جیاوازی دەکەین لە ڕێگەی ئەو ئاگایی و ئەو زانیارێنی هەمانە کەواتە ئێمە کە تەواو دەبین بێگومان بەهۆی زۆربوونی تێکشەوان و ئاڵۆزی و زۆربوونی ئەنتۆپی لە نێو گردوون هەموو دۆخی کۆتایی پێدێت هەر شتێک گۆریگری گەڵای دارێک گۆریگری مێرولەیە گۆریگری بەردێک گۆریگری هەمووی دۆخە دۆخێک کە لەنێ ئەو بوونەدا لەنێ ئەو گردوونەدا لەسەر هەسارەکەمان دروست دەبێت تەمەنێکی هەیە کاتێکی هەیە بەڵام تێک دشێوی و ئاڵۆزی لە نێویدا دروست دەبێت وردەوردە دادەڕزی ئەو دۆخە نامێنی ئێمەش لەبەر ئەو هۆکارە ئەو هۆکارە فیزیاییە بە پێی یاسای دۆمی تەرمۆداینەمیک کە تێکشێوان و ئاڵۆزی لە نێو هەموو سیستەمێک سیستەمەکار چەندە بچووک بێت چەندە گەورەش بێت تا هەموو گردوونیش وەرگری ئەو تێکشێوان و ئاڵۆزی وا دەکات ئەو دۆخە وردەوردە دارزێت نامێنێت ئیتر کە نەما دەگۆڕێت یعنی ئەو بڕە وزە و بارستەی لێی دروست بووە هەر دەمێنێت پەرش و بڵاو دەبێتەوە دەچێتەوە نێو ئەو ژینگە و سروشتەی کە لێی بووە و لێی هەیە بۆ مناسە هەسارەکەمان بەڵام ئەو دۆخە وەکو دۆخ کۆتایی پێدێت کەواتە بڕی وەڵامی بەشی یەکەمی پرسیارەکەی ئایا بڕە و وزە و بارستەی ئێمەی لێ دروست بووە چی لێ دێت هەر دەمێنێت لە نێو لەسەر هەسارەکەمان تا ژیان هەبێت ژیانی تریش لێ دروست دەبێت ئێمە پێکاتەی سەرەکی ئێمە کاربۆنە بۆ نمونە ئەو کاربۆنی نیو لەشمان ڕۆژێک لە ڕۆژان بەشێک بووە لە داینەسۆرەکان بەشێک بووە گەڵای درەختێک بووە مێرو بووە بڕێک ئاو بووە هەوا بووە گڵ بووە کەواتە ئەوە هەروا دەبێت هەر بەردەوام دەبێت دوای ئێمەش ئێستا بەشێکە لە من وردەوەردە ڕۆژانە تۆ کاربۆنی تر وەردەگری هەندێک کاربۆن لەدەست دەدەیت ئەو بڕە وزە و بارستەی ئێمەی دروست کردووە هەر دەمێنێت دوای ئێمەش دۆخی تری لێ دروست دەبێت بەڵام ئەو دۆخانە ئەو خودانەی دروست دەبێت ئێمە نین ئێمە لە کات و شوێنێکی تایبەتی داهێن کە ئێستایە کە ئەو زانیاریانی دوو زۆر زانیاری لەنێو لەشی ئێمە داهایەوە کو ژیان ئەو زانیاریانی سەر دی ئێنەیەکانمان کە وای کردووە بەشێک بین لە ژیان
او زانیاری یعنی نیومیشک مان لکه بشی میموری هه وای کردوا بشیک بین لو خدی یعنی او خود درست کا کلنی و هر چی ل امدا یعنی لید بپرسی تو چی دزانید چی لچوی لچوی دایگو ناو چی سیت کردوا چی فیر بوی من دالی چون بو گوری چون بو زیان چون بو او زانیاری یعنی نیومیشک ته تاو چی دکی هر او زانیاری نشه با آگاد دکات او کاتانی هی اوندی هی اوندی بشی چی لزیان اوندی زند تالا چکانی لولش بر رکوپیشی رو دادات او خدا تک دتید او خدا نامیند او چکه او زانیاری یعنی نیومیش کدنا پرشو بلاو ده بیتوا بو شیوی نامیند که هیا که استا هیا که او خدای درست کردو بود او زانیاری یعنی نیولشت سلشت دی اینه کان ایش پرشو بلاو ده بیتوا بلام تو بش یک لتو بش یک لو زانیاری یعنی لرگی او نود ناو تو من دال درست کردو من دال که درست کردو او زانیاری یعنی نیو دی اینه کان سر دی اینه کان و تی چی ناو تو جیانی چی تری ناو تو که من دال کانته یعنی من دالی من دالتا او با او زانیاری هر دمینید بشی و کو بشی گل جیان بلام او هیتونیه که داد من داله گل دروز بو او خودی خویلی لناخی و لمیشی داد دروز بو پی او زانیاری یعنی کوی دکاته و پی او میموری یعنی حالی دگره تو بدری جایی جیانی که واتا وزو بارستکت دمینی هر و گوتم بلام خودکا آگایی ها بشی دوان بسیار دیر آگایی اما چی دیده آگایی اما نمینید لگل مردن من کردار زنده تالا چکان من تواب دبید میشک من در کجوی توا زانیاری کن اکثر تیک در شوی زانیاری کن پیوندی نیوان خانه دماره کن نیورانه کن ریگه سینابسه کن او پیوندی کیمیایی کاره بایی او اندهی بشه چین لجیان او پیوندی هی و ایج دکد دوائی اوی که جیان در کجوی توا او پیوند که اکسیزیناتی بومش که دل کارناکاتی چیتر او پیوندیانه نامینن او زانیاریانه پرشو بلاو ده بیتو تیک ده چیر شیرازه که تیک ده چیر بشویګ او خودش ونده به که هب وا او کسا او میموریانا او اگایه که دروسی دکړ کواته اگایه اگایه من لګل مردن مان تاو د بیتو د کوژې ته و میموری کانیش مان پر شو بلاو د بیتو لګل او تنوت کانی که ایمیل دروز بو لګل او که مشک مان شیده بیتو د بیت سی تو نیو جینګا زانیاری کانی زانیاری نه فوتې بلان پر شو بلاو د بیتو شیرازه تیک دڅې په جوړ یک زارش تاریخس نوې بو شیوې به همان دوخ لبر اویل تایم سپیس یه چی تره او زنیار یعنی یه چیش بگرنوا همان خودو همان کسو همان کسایتی دروز نکنوا محال دروزی کنوا باوش یه با کورتی ولامی بسیاری او برادره برزه بود.